من ليره وازاي الله مشي الله متوانم بتماتي خوم همو او تماتي عراق دابينك حرب تماتي خوم هي كردستان هي كردستان اي تش من تماتي ولا من شو ما يابان تقريبا هلوي بيرو كم بولوي سير كم تماتي زرد وبرتقالي وبمين بيني وتنباش من بول لما توكي نبمو لباتي يك جور تا او تماتي ماني بايما بين جور او تماتي ماني بي كولا كم ناو تاجيه تماتە مێناوە تاجیە بستوشە ژۆر تەماتە مێناوە لێرە ئێمە خاوەنی خاکێکی شانازی پێوە بکەین لە وڵاتان سێ مانگە توانێت دەرفەتی هەیە بەروبوون بەکاربێنێ بەڵام لای من دوانزە مانگ دەرفەتم هەیە بەروبوون بەکاربێنم ئێوە چییە ئەوە بریتیە لە خاک و لە خاکێکی دەوڵەمەن بریتیە لە جوتیارێکی دەزڕەنین جا با ئێمە کارێ بکەین هەر بەو هەنجیر و بەرومی وڵاتە وڵاتمان ببوژێنینەوە هەلی کار بڕەسین بۆ گەنجانمان معمەلی بۆ دانین لەباتی ئەوەی گەنجانمان بەدوای پارا بگەڕێ با ئێمە هەڵسین بە هەزارا دەرچووی کەرتی کوشت و کاڵیمانێ لە معمەلەکان داینین معمەلی دۆشا و معمەلی ڕباهنار معمەلی ئاوی کەمپوت من پرسیارە لە تۆکەم چەند سوپەرمارکێت دەم وڵاتە هەیە یەک ئاوی فرێشی بەرومی ئەم وڵاتەم پێ بڵێتی ئاوی من نەمدیوە من دەبا هەڵسین لەم هەنجیرەوە کە لە بەردەستی من و توایە هەتا ترێکەی مامۆسا هەتا شووتەکەی فڵان هەتا کاڵەکەی فڵان با بیکەین بە ئاوێکی وەک چۆن لە وڵاتانەوە یەت بە لە ناو چیسا با ئەمە لە وڵاتی خۆمانە دروستی